بسرودی ای رقیبو با چالاکی جور بجورو با امادبونی بر روبرانی پرورده کلارو گرمیان زنگی سالی نوی خویندن لقطابخانه هلویسی بن ردی لباجری کلاری ناوندی داری گرمیان لیدراو لگل دستپیکی سالی نوی خویندن دا یکیتی ماموستایانی کردستان لقی گرمیان پیامی خوی آراستی پنجلایان سیاسی که هرمی کردستان کرد با کتاییهنان با کش سیاسی کانی نوانیان زیاتر بید لە ماڵی مامۆسایان و کەسوکاری شەهیدان و کەسوکاری شەهیدان و پێشمەرگە قارەمانەکان بکەنەوە کۆتایی بە کێشە سیاسیەکانی نێوانیان بهێنن و بگەنە چارەسەری گونجاو کە بە قازان جیگەلەکەمان بشکێتەوە. قوتابیان پیرۆزبایی ساڵی نوێ دەکەن بەڕێوەبەری پەروەردەی کەلاریش ئاماژە بە ئاستەنگەکانی بەردەم پرۆسەی خوێندن و فێرکردن دەکا لە دەڤەری گەرمیان. داوای سەرکەوتنەکەم لە هەموو قوتابیان لە هەموو مامۆستایانیش سەرتا پیرۆزبای لە مامۆستاکان ئەکەم بە بۆنەی کردنەوەی ساڵی نوێی 2015-2016 پیرۆزبایی لە خۆمان ئەکەم هیوادارم ئەم ساڵ بێتە مای خێر و خۆشی بۆ هەموو لایەک. پیرۆزبایی ساڵی نوێ کەم بۆ خوێندن. من زۆر سوپاس مامۆستاکان دەکەم بە تایبەتی مامۆستاکانی هەموو مەکتەبەکەمان سوپاسی تەلەبەکانش دەکەم و هیوادارم هەموو ساڵێ هەموویان ناجح بن. ساڵی پار زەنگی ساڵی نوێی خوێندن لە دەڤەری گەرمیان لەلایەن خوشکی شەهیدێکەوە لێدرا، بەڵام ئەم ساڵ بەرپرسانی و دەڤەرە زەنگی ساڵی نوێی خوێندنیان لێدا، ئەوە شمایی سرنج بوو. هەر چالاکیەک بکرێ ڕێز لە مناڵی شەهید و دایکی شەهید و کەسوکاری شەهید بگرێ ئەوە شتێکی باشە، بەڵام ئەوە بە پێی ڕێنمایەوە شتێکی مەرج نییە. جاری وا هەیە بەڕێوەبەریان هەڵسوڕاوانی مەراسیمەکە لەو کاتا دەست ئەوەن بۆ مناڵی شەهید ڕەنگە ئامادەیی نەبێ لەو کاتە، بۆیە ڕێنمایی پێویست جێبەجێکرێ کە ئەویش بەڕێوەبری یەکەی سەر ئیداری ناوچەکە یا نوێنەری پەروەردە هەڵەسێ بە ئەنجامدانی مەراسمەکە. کەناڵی ڕێگا لەلایەن وتەبێژی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستانەوە ئەو زانیاریەی پێدراوە کە ئەم ساڵ نزیکەی 180,000 قوتابی دەچنە بەر خوێندن لە هەرێمی کوردستان. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.